بۆ لە بەرچاوگرتنی دۆخی دەڤەری کرمیان کە ناوچەیەکی ئاسنووریە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران و هاوکات ناوچەکانی ناوڕاست عێراق پۆلیسی هاتوشۆی داری کرمیان لە ساڵی 2010 واتە ماوەی 6 ساڵ دەبێ لە هەوڵی ئەوەدایە ئارم بۆ ئۆتۆمبیلانە دەربکە کە هیچ سەرەتایەکیان نیە یاخود لە ئەوروپاوە هێنراونەتەوە یاخود لە دەروازە سنووریەکان و یاخود ناوچەکانی ناوڕاستی عێراقەوە دەهێنرێنە دەڤەری کرمیان پاش ساڵانێک لە هەوڵە لە سەرەتای مانگی ئابەوە دەستکراوە بە پێدانی ئارم بەو ئۆتۆمبیلانە بەڕێوەبەری ڕاگەیاندنی هاتوچۆی ئیدارەی کرمیان باستە دەرکردنی ئارم دەکا بۆ ئەو ئۆتۆمبیلانەی کە ئاماژەمان پێدا لە کوردستان بەپێ ئەو ئامێرە تازانەی کە هاتوون ئەوان دەربازیان دەبوو لە کاتی ئەنجامدانی سەرپێچی و سەرکێشەکانی هاتوچۆ ئێمە لە پێناو سەلامەتی هاوڵاتیان و پێناو کەمکردنی ڕووداوەکانی هاتوچۆ پێشنیارمان کرد بۆ ئەم هەنگاوە کە ئێستا نراوە پێشمانێک دەستی پێکراوە بە پێدانی ئارمیان تابلۆ بەڵام دیارە تابلۆگە سەری نەگرت پێدانی ئارمە ئەمە شتێکی باشە هەنگاوی یەکەم لە ئێستادا تەنها بۆ ئەو هاوڵاتیانەیە کە ئاوارن لێرەن ئەبێ پشتگیری بەڕێبەرەتی کۆچ و کۆچبەرانیان پێبێ و زایدن بە فلتەری دەستگا ئەمنیەکان تێدەپەڕن ئەنجا لێرە ئەو ئارمیان دەدرێت ئەم ئارمە گرنگی ئەوەی ئەم ئۆتۆمبیلە شۆفێرەکە دەخاتە ژێر بەرپرسیارەتی سزا هاتوچۆیەکان ئەمە لە ڕووی هاتوچۆییەوە گرنگی خۆی هەیە بۆی ئەو شۆفێرە چی جێر نەڵێ تەنها ئەم کامیرانەی هاتوچۆ تەنها ئۆتۆمبیلەکانی ئەوانەی کە هەڵگری تابلۆی پارێزگەکانی هەرێمن و لە ڕووی ئەمنیشۆ گرنگی خۆی هەیە جاران ئەگەر ئۆتۆمبیلە گە شوێنێک پارکینی بکردایە هاوڵاتان تەلەفۆنیان کرا ئێمە نەمانەزانی هیچ سەرەتاگەی کوێ بەڵام ئێستا ئەو ئۆتۆمبیلانەی ئێمە کە ئەم ئارمیان دەدەینێ هەموو زانیارەکان لای ئێمە هەیە واتە ئێمە دەتوانین بنە هاوکار بۆ دەستگا ئەمنیەکانیش بوار حاڵەتێکی نەخوازرەوە ئەگەر چی ئەو هەنگاوەی پۆلیسی هاتوچۆی ئیدارەی گرمیان گرنگی خۆی هەیە بەڵام قەیرانی دارایی و هاوکات گرانی ڕسوومات لەسەر شۆفێران وای کردووە کە شۆفێران بە پێی پێویست بەدەم ئەو بانگەوازەی پۆلیسی هاتوچۆی ناوچەکەوەنێن هاوڵاتان ڕێژێکی کەم سەردانەکەن دیارە پێچێ بۆ هۆی ئەو قەیرانی دارایی کاریگەری هەبێ لەبەرەوەی بیرمان دەچێت ئۆتۆمبیلانە دێن بۆ ئێران ڕسوماتێکیان لێوەردەگیرێەوە پاشان دەبێت پشکنینی ئۆتۆمبیلی بۆ بکرێ پێچە کاریگەریەوە بێ بەڵام ئێمە مەفرەزەکانمان ئاگادار کردووە سەرجەم بازگەکان کە هەر ئۆتۆمبیلێک لەو هەڵگری تابلۆی فاحسمۆقەت بیان خواروی عێراق ئەگەر ئەڕوی نەبێت دەستی بەسەرا گیرێت تاو کاتەی سەرجەم ڕێکارە یاساکان تێپەڕێنە و ئارمەکە بەدەستێنێ ساڵانێکە واڵابوونی دەروازە سنووریەکانی هەرێمی کوردستان و هاوکات ئاسانکاری بۆ هێنانی ئۆتۆمبیل ناوچەکانی ناوڕاست و باشووری عێراقەوە وای کردووە کە ئۆتۆمبیلێکی زۆر و بێشومار بهێنرێتە هەرێمی کوردستانەوە ئەوەش گرفتی جۆربەجۆری بۆ بەڕێوەبەرەتیەکانی پۆلیسی هاتوچۆ دروست کردووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان